لە ئێستادا پرۆسەی خوێندن لە هەرێمی کوردستان 130 ڕۆژە کە دەگاتە 500 کاتژمێر دەوام و بە ڕای شارەزایانیش ئێستا خوێندن پێویستی بە 200 ڕۆژەیە واتە 900 کاتژمێر و بۆ ئەوەش وەک باس دەکرێت دەبێت ئەو ڕۆژە پشوانە نەهێڵرێن کە پەیوەندیان بە وەزارەتی پەروەردەوە نییە. مامۆستایان و شارەزایانی پەروەردە و خوێندنیش زیادکردنی 100 کاتژمێر بۆ خوێندن بەبێ پلان وەسف دەکەن و دەڵێن قەیرانی زۆر لەوە گەورەتر هەیە و وەزارەتی پەروەردە چارەسەری بکات لەوانە دوو دەوامی و سێ دەوامی و چارەسەرکردنی سیستەمی پەروەردە و چەندین کێشەی دیکە. پێکەنینم وێ بە بڕیارەکانی وەزارەتی پەروەردە چونکە دیراسەیەکی وردی بۆ نەکراوە. بەڕاستی بەمانە حەلی پەروەردە ناکرێ، پەروەردە پێویستی بە دەیان کۆنفرانس و کۆنگرەی دەیان کۆنفرانسەیە دوای کۆنگرەیەکی فراوان نەک لەناو پەروەردە پسپۆڕانی باشی هەیە کە بیهێنی لەوە بەشداری لەگەڵ چەند کۆمپانیایەکا بکەی. من خۆم بۆ خۆم 32 ساڵە لە بواری پەروەردە کارەکەم قەت وەزارەتی پەروەردەم بەم شێوەیە لە قەیرانە نەدیوە. زیادکردنی 100 کاتژمێرە بۆ پرۆسەی پەروەردە و فێرکردن بەڕێی من پێم باشە تا ڕادەیەک، چۆن کاتێک باشە کە بینای قوتابخانەکان چاکرێت، بۆ نمونە دوو دەوامی سێ دەوامی نەیەڵێن. یەکێتی مامۆستایانی کوردستان بە پێویستی دەزانێت هەر بڕیارێک تایبەت بێت بە پرۆسەی خوێندن وەزارەتی پەروەردە ڕاوێژیان لەگەڵ بکات. بەڕێوەبەری گشتیی پەروەردەی سلێمانیش ڕایدەگەیەنێت، هەر کات بڕیارەکە چووە بواری جێبەجێکردنەوە پرس و ڕا بە مامۆستایان دەکەن. لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزارەتا باس لەوە کرا کە 100 سەعاتی خوێندن زیاد کرێ و ئێمە لەو خوێندگانەی کە دەوامیان درێژخایەن بۆ ساڵانی پێشوو ئیمساڵیش کۆمەڵێ خوێندگای تر دەوامیان ئەبێ بە درێژخایەن هیچ گرفتێکمان نییە دەوامی خۆیان ئەکەن و ساڵانی ڕابردووش دەوامی خۆیان کردووە مامۆستاش حسەی خۆی بۆ دانراوە لە 24 حسە زیاتر مافی خۆیتی 24 حسە بڵێتەوە. کاتێک گەیشتنە سەر ئەوەی میکانیزمی جێبەجێکردنی ئەم بڕیارەمان ئامادە کرد، ئەو کاتە گفتوگۆ لەگەڵ بەڕێوەبەر و مامۆستایانی خوێندگاکانیش ئەکەین. میکانیزمی بڕیارەکە نەخراوەتە ڕوو و بێ سەروبەرییەک یاخود بێ پلانییەک بەم بڕیارەوە دیارە و تێدەگەی لەوەی کە ئەم بڕیارە خەڵکانێک لەناو وەزارەتە ئەم بڕیارە ناوە کە بێ ئاگان لە معاناتی مامۆستا و کۆمەڵێ خاڵی تر هەیە، کۆمەڵێ کێشەی جەوهەری تر هەیە کە کرا وەزارەتی پەروەردە جورئەتی ئەوەی بکردایە کە بڕیار بدا بۆ چاککردنی پرۆسەی پەروەردە. بەپێی ئامارێک کە لەبەردەستی کەیەنەندایە، لە هەرێمی کوردستان 130,000 مامۆستا و زیاتر لە 1,500,000 خوێندکارن، 365 باخچەی ساوایان و 5565 قوتابخانە و خوێندنگا و 165 خوێندنگای ئالیشەن، لەمانەش 152 خوێندنگای سێ دەوامی و 1778 خوێندنگای دوو دەوامی هەن و لە ئێستاشدا هەرێمی کوردستان پێویستی بە زیاتر لە 2000 بینای خوێندن هەیە کە دروست بکرێن. عەبدولڕەحمان ئەبوبەکر، KNN، سلێمانی.